لە ماندووبوونی کارەوە بۆ پشوودان و نان خواردنێکی بەخێرایی لەم ژاوەژاوەی نیویۆرک، ئایا کات دەمێنێ بۆ سەماکردن؟ لە بڵندگۆکەوە پیاوە کاریبیەکە دەڵێ وەرن سەماکەن. ئەم خاتوونە پاش بەڕێکردنی ڕۆژێکی هەفتە لە نیویۆرک، پێش ڕۆشتنەوە بۆ ماڵەوە، خۆ وتەنی کەمێک کاتی هەبووە بۆ سەماکردن. لەسەر شەقامەکە پیاسەم دەکرد، گوێم لە مۆسیقا بوو، هەروەها خەڵک سەمایان دەکرد لە stage ەکەشەوە داوایان دەکرد بەشداری بکەین. بۆچی نا، منیش هەندێک سەما و لەشم جوڵاند و هەندێک نیگەرانی کارەکەم دەربڕی. هاتووم بۆ ئێرە بۆ ئەوەی سەمای کاریبی بکەم، سەما کردن وام لێدەکات شاد بم. با هەموو ئەوەمان لە یاددا بێت، پێکەوە جوانین و دەتوانین گۆڕان دروست بکەین. سەیری ڕەنگەکەم مەکە، سەیری کەسایەتیم بکە. مۆسیقای سەر شەقام لە زۆر شوێنی دنیا دەبینی، ئیدی سەمای سەر شەقامیش لە نیویۆرکە. بەدەم ڕۆژێکی پاییزەوە سەماکردن لای خاوەنی بیرۆکەکەش کۆکردنەوەی مرۆڤەکانە لە دەوری چێژبینینێک و پێکەوەبوون. لە کاتی پەتاکەدا دەستمان بەم بەرنامەیە کرد، سەمای سەرشەقام، بینیمان کە خەڵک پێویستی پێیەتی بێنە دەرەوە و سەما بکەن، خەڵک بجوڵێنن، هەست بکەن بەشێکن لە کۆمەڵگاکە. ئەم بیرۆکەیە وەهای کرد خەڵک لە ماڵەکانیان بێنە دەرەوە، بیرۆکەکە بەردەوامیشە. خۆشمان چێژی لێ دەبینین، وا دەکەین کە شاری نیویۆرک بەردەوام چالاک و پڕ لە جووڵە بێت. لەشولاری پڕە لە جووڵە و سەما، بە بینینی حەزی سەماکردن ئاوێزانی نۆتەی مۆسیقاکە ئەبێت. لای چەند خۆشە بۆ مانگێک خۆبەخشانە ئەم کارەی کردووە. هەمووی دەربارەی ئەوەیە کە خەڵکەکە دێن و ئاوێزانی سەما و مۆسیقاکە دەبن، تواناکانی ناخیان دەردەبڕن. هەوڵ دەدەم هانیان بدەم. یەکەم جار چەند کەسێک دێت و دواتر دەبن بە دەیان کەس. ئەمە پێی دەڵێن چۆنێتی پێکەوەبوون و وتووێژکردن. بۆ ماوەیەک لەم گۆڕەپانە سەمایەک، پێکەنین و خۆشی و جووڵەیەک لەگەڵ خۆی دێنێت، دەبێتە ساتێکی خۆش لە تێپەڕینی ڕۆژێکی هەفتە کە ڕەنگە بارگرانی ژیان لەم نیویۆرکە پێویستی بەم دەریچانەش هەبێت. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، نیویۆرک.